قەزای ڕەواندوز یەکێکە لە شارە دێرینەکانی کوردستان. سەردەمانێک پایتەختی میرنشینی سۆران بووە، خاوەنی کەلەپوری زۆرە. ئەم قەزایە لە سەردەمی فەرمانڕەوایی میر محەممەد ناسراو بە پاشای کۆرا خاوەن کارگەی چەک بووە. وەستا ڕەجەب لە ساڵی 1813 زاینی تۆپی دوورهاوێژی دروست کردووە. بەم هۆیەشەوە میرنشینی سۆران لە ڕیزی وڵاتە بەهێزەکان بووە لە چەچی قورس و خاوەنی 200 تۆپی وەستا ڕەجەب بووە. بێگومان گەر باس لە مێژی دروستکردنی ئەو تۆپە بکەین، ئەو تۆپە بەکارهێنراوە بۆ بەرگری کردن لە ئیمارەتی سۆران ئەو کاتی سەردەمی میر محەممەد، کە دژمنی گەلێک زۆر بوو لە هەموو لایەوە، هێرشی دەکرایە سەر و بۆ ڕووخانی ئەو ئیمارەتە. ئەویش پەنای بۆ ئەو تۆپانە بەکاری دەهێنایە، پەنای بۆ دەبردن بۆ بەرگری کردن لە ئیمارەتەکەی خۆی. باس لەوە یەکری کە 200 دانەی دروست کردیە. تۆپی بەربانگ سەردەمانێک وەک نەریتێک لە زۆربەی وڵاتانی ئیسلامی لە کاتی بەربانگ بۆ ڕۆژوشکاندن بەکارهێنراوە. تۆپەکەی وەستا ڕەجەبیش لە قەزای ڕەواندوز سەرەڕای بەرگری کردن لە خاک و نیشتیمان تا ساڵانی 1980 ئێواران بۆ بەربانگکردنەوە بەکاردەهێنراو. ئێستاش بۆتە ڕەمزێکی شارەکە و خەڵک سەردانی دەکەن. ئەم تۆپە لە ڕەمەزانان بەکار هاتووە بۆیکەوە خەڵک ئاگادار بێتو لە کاتی باگدان بۆ پێیکەوە تەکنۆلۆژیا وەک پێویست نەبووە. بۆیە ئەم تۆپە لەلایەن کارمەندێکی شارەوانی بە ناوی حازیلە لە تا کۆتایی هەفتەکان و سەرەتای هەشتەکان تەقێنراوە بۆ ئاگادارکردنەوەی خەڵک بەربانگە و ڕۆژی خۆیان پێبشێنە. تۆپی بەربانگ بۆ یەکەم جار لە کاتی ئاوابوونی خۆر لە یەکەم ڕۆژی مانجی ڕەمەزانی ساڵی 1865 کۆچی لە وڵاتی میسر بەکارهاتووە، کاتێک سوڵتان بەبێ ئاگایی تۆپێکی نوێی بۆ هاتووە و لە کاتی بەربانگ تەقاندویەتی خەڵک وایان زانیوە بۆ بەربانگکردنەوە تۆپ تەقیوە. بۆیە سوڵتانیش کە دەزانێ خەڵک پێیان خۆشە، دەیکاتە فەرمان و ئێواران بۆ بەربانگ تۆپ تەقینراوە. تۆپەکەی وەستا ڕەجەب تەنها بۆ بەرگری لە خاک و نیشتیمان بەکار نەهاتووە، بەڵکو تا ساڵانی هەشتاکانی سەدەی رابردووش لەلایەن هاوڵاتیانی ئەم ناوچەیە بۆ بەربانگکردنەوە و ڕۆژوشکاندن بەکارهاتووە. کاتێک تۆپەکە دەتەقێندا لە ناوچەکە، ئێواران ڕۆژوەوانان بەربانگیان دەکردەوە. ئازادۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام، قەزای ڕەواندوز.